لە کەسێکی هەژارەوە بۆ یاریزانێکی جیهانی. دەگوترێت لە پشت هەموو پیاوێکی مەزن ژنێکی مەزن هەیە. ئەم وتەیە لە ژیانی گابرێل خیسۆسی بەرازیلی و ئەستێرەی یانەی ئارسیناڵی ئینگلیزی ڕەنگی داوەتەوە. ئەو ژنەی لە پشتی ئەستێرەکەی سامباوەیە دایکێتی، کە بە ڕەوشت بەرزی و پەروەردەیەکی نموونەیی پێی گەیاندووە تا بووە بە ئەستێرەیەکی گەشاوەی جیهانی تۆپی پێ. گابرێل فرناندۆ دی خیسۆس لەدایکبووی ساڵی 1997 لە شاری ساو پاولۆ. خیسۆس منداڵیی سەختی هەبووە، پێشەوەی لەدایک بێت دایک و باوکی جیابوونەتەوە. دواتر باوکی گیان لەدەست دەدات و بە بێ باوکی دەمێنێتەوە. گابرێل هەمیشە ئیرەی بەو هاوڕێیانەی دەبرد کە باوکیان هەبوو. ڤێرا لوسیا جگە لە دایکایەتی ڕۆڵی باوکایەتیشی بۆ گابرێل بینیوە. ئەو جێگەی ئەم خێزانەی تێدا دەژیا بە شوێنی تاوانکاری و بازرگانیکردن بە مادەی هۆشبەر ناسرابوو. زۆرینەی منداڵ و هەرزەکارەکانی ئەو ناوچەیەی بەڕازیل مادەی هۆشبەریان بەکاردەهێنا. دایکی هەمیشە بە شێوەیەکی توند پارێزگاری لە کوڕەکەی دەکرد تاوەکو بەدوور بێ لەو کێشانە، تەنانەت کاتێک خیسۆس دەگەڕایەوە ماڵەوە دایکی بۆنی دەمی دەکرد تا دڵنیا بێت مادەی هۆشبەری بەکارهێناوە یاخود نا. بەهۆی قەرزاری و بژێوی ژیان گابرێل واز لە قوتابخانە دەهێنێ و ڕوو دەکاتە کاری بۆیاخچێتی و یاریکردنی تۆپی پێ تا بتوانێت بڕێک پارە پەیدا بکا و لە ڕێگەیەوە یارمەتی دایکی بدات. سەرەتا لە چەند یانەیەکی بچووکی ناوخۆیی یاری دەکا، بەڵام ئەو بڕە پارەی دەست ناکەوێ کە بتوانێت هاوکاری دایکی بێ. دواتر بەهۆی لێهاتوویەکەی سەرنجی چەند یانەیەکی بەڕازیل ڕادەکێشێ، بەڵام یانەی پاڵمیراس دەتوانێت گرێبەستی لەگەڵ واژۆ بکا. گابرێل خیسۆس لەو یانەیە ئاستێکی زۆر بەرزی پێشکەش کرد و لە 48 یاری توانی 53 گۆڵ تۆمار بکا کە ئەمەش ئاستێکی بەرزە لە گۆڵکردن کە تەنها تەمەنی 16 ساڵ بووە. هەر ئەمەش وای کرد دەرگای هەڵبژاردەی بەڕازیلی بەڕوودا کرایەوە و سەرنجی زۆر لە یانە گەورەکانی ئەوروپاشی بەلای خۆیدا ڕاکێشا. سەرەنجام یانەی مانچستەر سیتی ئینگلیزی توانی لاوە بەهرەمەندەکەی ساو پاولۆ بگوازنەوە بۆ ئینگلتەرا. ئەمەش بۆ خیسۆس کارێکی قورس بوو، چونکە بەهۆی هاتنی بۆ وڵاتێکی دیکە ناچار بوو لە دایکی جیابێتەوە. گابرێل لە خۆشەویسترین کەسی ژیانی جیابەوە، بەڵام بەردەوام پەیوەندیان پێکەوە هەیە، تەنانەت لە دوای هەر گۆڵ تۆمارکردنێک جوڵە بەناوبانگەکەی ئەنجام دەدات وەک ئاماژەیەک بۆ پەیوەندیکردن بە دایکیەوە.